من پیشەم مامۆستایە. ئەو ڕۆژە دەفتەری قوتابیەکانم هێنابەوە لە دوای تاقیکردنەوە کە لە ماڵەوە هەڵەچنی بۆ بکەم و بیوەمەوە بۆ لیژنەی مامۆستاکان بۆ ئەوەی کە بزانن نمرەکانیان چۆنە و چۆن نەبووە. خەریکی هەڵەچن بووم و دەفتەرەکانم سەحە کرد، هاتە لامەوە وتی ئەوە چی ئەکەیت؟ منیش وتم خەریکی هەڵەچنی و دەفتەرانم و ئەوە، وتی قەڵەمەکەم بەرە منیش ئەمەوێ وەکو تۆ بکەم. منیش وتم نابێ، چۆنە بێ، خۆت دەزانی کاک دکتۆر ئەو دەفتەرانە نابێ بە هیچ شێوەیەک هیچی لەسەر بنووسرێ لە دوای تاقیکردنەوەکانەوە تا درێتەوە بە لیژنە. ئیتر منیش ڕاستیەکەی نەمایە لە خۆم دوور خستەوە، هەر چۆنە بێ وتم بڕۆرە ئەو دیو، بڕۆ بۆ لای دایکێ، بڕۆ بۆ خۆ یاری بکە، بۆی هیچ لەسەر دەفتەرەکان نەنووسێ. لە کاتی نانخواردنی نیوەڕۆیا بوو، نانەکەم خوارد و ڕۆشتمەوە سێرەکەم زۆربەی زۆری دەفتەرەکان شتی لەسەر نووسراوە. یعنی بەڕاستی منیش بۆ بیشارمەوە زۆر زۆر تۆڕەم، چونکە نەم ئەزانی چ وەڵامێک بەمەوە بە ئەو لیژنەیە کە ئەم دەفتەرانە بۆ شتی لەسەر نووسراوە، چونکە لە دوای تاقیکردنەوەکە هیچی لەسەر نەبوو، لای من وای لێ هاتووە. تر منیش تووڕە بووم و خۆم پێنەگیرا و لێم نا. بەڵێ کاک تۆر باوکی ڕازەکە، ینی ڕۆژێکیان منیش بە هەمان شێوە سەرقاڵی بڕینی قوماش بووم بۆ ئەوەی پەردە بۆ ژوورەکەی ئەو بدورم، جا قوماشێکی گران بەهاشم کڕی بوو. ئەو نەمزانی بەڕاکردن هات و وتی دایە ئەو مقەستەم بەرێ منیش حەزەکەم وەک تۆ بکەم. وتم ڕۆڵە گیان ئەمە ئیشی تۆ نییە، کە گەورە بووی فێرتەکەم. یعنی لەو کاتەشا خواردن لەسەر تەباخ بوو، یعنی هەتا چووم و هاتمەوە سەیرەکەم لە دەلاوە قوماشەکەی لەت و پەت کردووە، منیش لە داخا تێر و پڕم لێدا. یعنی دوایش بۆیە گریان بەزەیم پیا هاتەوانێ. من نازانم ئەم منداڵەی ئێمە بۆ یعنی ئەونە زەرەرمان لێدا کە یعنی دکتۆر کە قسە شەکاڵی گەورەیە. باشە تریفە خان، کاک شاباز دوو نمونەتان باس کرد بەنێ دوو حاڵەت لە ماڵەکەیا ڕووی یاوە، ئەزانن لەو دوو حاڵەتەیا مناڵەکەتان لەسەر حەق بوو ئێوە ناحەق بوون؟ ئەزانن لەو دوو حاڵەتەیا مناڵەکەتان ڕاست بوو ئێوە هەڵە بوون؟ خاتوون گیان تۆ ئێستا مناڵەکە تاوانبارەکەی خەتاکەی ئێوە بووە لێی تێناگەن. کاک دکتۆر گیان خەتای ئەوی چی؟ من ئەڵێم خەتای ئێوە، خەتای ئەو نییە، خەتای ئێوەیە، لێو تێک نەچێ، ئێوە هەڵەن. ئێستا تۆ مناڵەکە تاوانبار کرد کە لە دەفتەرەکەی نووسیوە نیە، من بۆ ڕوونەکەمەوە دایکی مناڵەکەی تاوانبار کرد، هەردووکیان تێتان هەڵڵاوە کە گوایە پەردەی دڕیوە نازم قوماشی بڕیوە چی. ئێوە گەر لێی تێبگەشتینە ئەو هەڵەیەتان ناکرد، ئێوە خۆتان بەڕاست دەزان بە حساب. ئاخر کاک دکتۆر گیان ئەو لەسەر یعنی لەسەر ئەو دەفتەرانە شتی نووسی بوو، من کە ئەو دەفتەرانەم بردەوە بۆ لیژنەی تاقیکردنەوەکان باوەڕ کە خەریک بوو لیژنەی لێکۆڵینەوەم لە مەکتەبەکەیا لەسەر پێک بێنن، وتیان ئەوە چییە، ئەوە بۆ وای لێ هاتووە، یعنی تووشی کێشەیەکی زۆر زۆر گەورە بووم بە بۆنەی ئەوە. باشە تۆش قسەی خۆ بکە تا من بۆتان ڕوون کەمەوە کە هەڵەن. بەڵێ. بەڵێ کاک تۆر گیان وەڵاهی نازانم کاک تۆر بەهۆی ئەوە زەرەری زۆرمان لێ کەوتووە، یعنی جارێ ئەو قوماشەی کە بۆم کڕی بوو ئەو هەموو پایەرەشم پێ سەقەتی کرد، ئینجا یعنی هەر ئەوەش نا تا ئێستا دوو جار بۆ سێ جار ماڵەکەمان بۆیاخ کردووەتەوان، یعنی بە قەڵەم بە ماجیک بە خەڵوز لەسەر یە نووسێ، یعنی نازانم ئەمە مناڵ نییە ڵی غەزەبی خوا، یعنی نازانم ئیتر بۆ ئێمە کەم تەرخەمین کاک تۆر. با لە تۆوە دەست پێکەم تریفە خان، با بۆ ڕوون کەمەوە خوشکە بەڕێزەکەم. من کە ئەڵێم هەڵەکە هی ئێوەیە، ئێوە لە سایکۆلۆجیەتی ئەو مناڵە نازانن، یانی باری دەروونیەکەی نازانن، نازانن مناڵێکی پێنج ساڵان پێویستی بە چییە. جەنابت باسی قوماشە کرد وەنیە؟ نازانم وەکو دایکی ئەزانی یا نازانی مناڵی 4 ساڵ مناڵی 5 ساڵ لە سێ بە دواوە زیاتر گەشە ئەکا، پاڵنەرێک هەیە دافع. ئێستا تۆ نان ناخۆی؟ شتێ پاڵە پێوەنێ نان بخۆی ئاو ناخۆیتەوە ئەکید پاڵنەرێک هەیە پانێڵی تینوێتی پێڵن ئەچی ئەخەوی بە هەمان شێوە. خوای گەورە وەکو غەریزە ڕەمەک بە بۆماوە لە ناخی هەر یەکێ لە ئێمە تەنانەت لە ناو ئاژەڵیشا هەیە دافعێک هەیە پاڵنەرێک هەیە پێڵێن حەزکردن بە زانینی شتەکان. خوشکە بەڕێزەکەم مناڵەکە هاتووە بۆ لای تۆ بە شێوازێکی دروست توێتی دایە چیەکەی تۆ قوماشە نازانم ئەبڕم ئەمە ئەکەم ئەمە ئەکەم توێتی مەرێ با منیش بیبڕم هەتا ئێرە ئەمە هەمووی تەبیعی مناڵەکە بەڵام تۆ نەتداوەتێ. من ناڵێم ئەم قوماشەی پەردەیە کە قوماشێکی گرانبەهایە بتدایە خوشکەکەم ئەبوایە ئەگەر لە سایکۆلۆجیەتی مناڵە بزانیایە پارچە کاغەزێکت دایە پارچە قوماشێکی کۆنت دایە مقەستەکە دایە یا مقاسێکی ترت دایە ئا ئاوای لێکرد حەزەکەی بزانێ چیەکەی تۆ خۆ نایە ئەو شەر من دڵنیا دەکەمەوە هەر پارچە قوماشێک بایە کۆنەیەکیش کە فڕێی داوە ئەو شتەکەی خۆی ئەکرد مقەسەکەی وا دەکرد تەق تەق و وایە کرد و سەیر دەکرد هیچ شتێکی ئەوەنە مهم نییە فڕێ ئەیا و ئەڕۆی بەلای ئیشێکی ترە بەڵام تۆ وەت نەیاوەتێ کە نەتداوەتێ ئەم حەز و ئارەزووی هەر ماوە ئەیەوێت تۆ چیەکەی بۆ ئەمە واکەی بێ چی بێ ئەمە لە ناو مێشکایە تو ئەچێت تووشی حاڵەتێکی گرژی و ناخۆشیەکە اینجا فرسەتی بینیوە نە تۆ قوماشە کۆنێکت داوەتێ نە جەریدەیەکت داوەتێ نە مقەسێکت داوەتێ هەر ئەوەنە فرسەتی هێنا و تۆ ڕۆشتوی بۆ شوێنێک چوی بەلای چێشتەوە چوی بەلای مناڵەکەت هەرچێ بێ هاتووە بزانم دایکم چیەکە تەقلید لاسایی تۆی کردوێتەوە.